کوکی یەکێتی نیشتیمانی کوردستان مراسیمێکی شایسته ڕێکخراو سەرەتای مراسیمەکە سۆمامەند لە وتەیەکیدا ڕۆڵی شەهی سامانی لە بواری ڕاگەیاندندا بەرز نرخاند و تەکیدی کردەوە یەکێتی نیشتیمانی کوردستان هەموو کات گرنگی بە ڕاگەیاندن و ڕۆژنامەنووسانداوە کە سوکاری شەهی سامانیش سوپاسی یەکێتی نیشتیمانی کوردستانیان کرد کە هەمیشە بەشدار بووە لە خەمی کە سوکاری شەهیداندا لە مەراسیمێکی شایستەدا بۆ ئامادەبوونی لە پرسراوی مەڵبەند و ژمارەی لە کاندیدانی لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان یادی نۆ ساڵی شەهیدکردنی ڕۆژنامەنووس سامان عەبدوڵڵا پێشکەشکار و بێژەری کەرکووک تیڤی بەرز ڕاگیرا لە سەرەتای مەراسیمەکەشدا ئاسۆ مامەند لە پرسراوی مەڵبەندی دوور ڕێخستنی کەرکووک وتەیەکی پێشکەش کرد و ڕۆڵی شەهی سامانی لە دروستکردنی ڕاگەیاندن لە کەرکووک بەرز نرخاند و تەئکیدی کردەوە یەکێتی نیشتیمانی کوردستان هەموو کات گرنگی بە ڕۆژنامەنووسان دەدات و ئیدانەی ئەو دەسەڕەشانە دەکات کە چاویان بە ئازادی ڕۆژنامەنووسیدا هەڵنایەت شەهید سامان یەکێک بووە لەو کەسانەی لە مەجالی ڕاگەیاندن و بێژەر خزمەتێکی گەورەی بە کەرکووک و ڕاگەیاندنکاری یەکێتی نیشتیمانی کوردستان گەیاندووە و ئەم شارەی ئێمەدا لە هەموو مەجالەکان خەڵکی هەڵکەوتوو بەتوانایەتیا هەڵکەوتووە و بەخۆشتان نەزانن شاری کەرکووک لە پێناو ئازادی کەرکووک و ملەتەکەمان تەسحیات و قوربانیەکی زۆری داوە وەفاداریش بۆ ئەو شەهیدانە ئێمە و هەڤاڵانی شەهید سامان ئەوەیە درێژە پێدانی ڕێبازەکەی شەهید سامان و ڕێبازی مامی گەورەمان مام جەلال کە هەمیشە لە خەمی کەرکووک و کەرکووچیەکان بووە کەسوکاری شەهید سامانیش بە ناشتنی نۆ نەمام و سوپاسکردنی یەکێتی نیشتیمانی کوردستان ئەو یادەیان کردەوە و تاچیدیان کردەوە یەکێتی نیشتیمانی کوردستان هەمیشە لە خەمی بنماڵی شەهیداندا بووە و داواکاریش بوون لە دانیشتوانی کەرکووک و گەفایەک بۆ ڕوحی شەهید سامان دەنگ بە لیستی 266 بدەن دیارە شەهید سامان ڕاگەیاندنکارێکی ناسراو بووە ئەمەش سەرەتای دامەزراندنی تەلەڤیزۆنی کەرکووک لە شاری کەرکووک کاک سامان ڕۆڵێکی بەرچاوی هەبوو لە دامەزراندنی کە مای خۆشحاڵی ئەمڕۆ ئەو تەلەڤیزۆنە بۆ بە کەناڵێکی ئاسمانی کاک سامانی شەهیدێکی ڕاگەیاندنکارێکی ناسراوی ئەم شارە بووە ئێمە وەکو بنەماڵی شەهید زۆر سوپاسی یەکێتی نیشتیمانی کوردستان ئەکەین کە هەردەم بۆ وەفاو بە ئەمەک بووە بۆ شەهید سامان و بۆ سەردەم شەهیدەکانی ئێمە زۆر دڵپڕین زۆر لە ناخەوە زۆرمان پێ بەڵام ئێستا ناتوانین ئێمە هیچ بڵین هەرچی هەبوو کە پێویست بوو ئێستاکە ئێمە بێڵێن لە کەناڵەکان کاکە سامان لە ڕاگەیاندن بە هەموو تانی وتووە لە هەموو ماڵەکان تا هەموو کات میوان بوو ئەوەی لە ناخەوە بوو کاکە سامان بە هەموو تانی وتووە هیچی ترمان نییە لە کەناڵەکەتانەوە سوپاسی یەکێتی نیشتیمانی کوردستانەکەم کە هەمیشە سەوز بووە و هەر سەوزەمێنێ هیچ کاتێک قسوری نەبوو بەرامبەر خەڵکەکەشی ئێمەش وەک بنەماڵی شەهید سامان هیچ قسوریەک و هیچ کەمکورتێکمان لێیان نەبینەوە دەستخۆشیان لێکەم وەڵاهی کەون گەورە من حەزەکەم هەر وەک باوکم بم خزمەتی شاری کەرکووک بکەمو لە کۆتایی مەراسیمەکەشدا چەپکەگوڵی وەفالەلان ئامادەبووان سەر گۆڕی شەهید سامان داندرا هەروەک قەڵغانی ڕێز لەلایەن کەناڵی ئاسمانی کەرکووکەوە پێشکەش بە ڕۆڤانی کوڕی شەهید سامان کرا سامان عەبدوڵڵا ئازەدین لە ساڵی 1974 ڕێگەڕەشی سەرسناری شاری کەرکووک لەدایک بووە و خوێندنی سەرەتایی و ناوەندیە لە شاری کەرکووک تەواو کردووە و پێشمەرگەیشی دڵسۆز و کادرێکی بەتوانای ڕاگەیاندن بووە و لە چەندین کەناڵی ڕاگەیاندن کاری کردووە لە دوای پرۆسی ئازادی عێراقیش خۆی و هاوڕەکانی کەرکووک تیڤیان دامەزران و کارەکانی زۆر بە بوێری بەجێ گەیاندووە ئەربوویا دوژمنان لە ئێوارەی 15 سواری 2005 بە پلانێکی داڕێژرا و نامەردانە لە گەڕەشی خەزرای شاری کەرکووک شەهیدی دەکەن و دوای خۆی دوو کوڕبەناوەکانی ڕۆڤان و ڕامان بەجێ دێڵێت کارۆن محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک پێشوازی کرد لە گروپێک لە نوێنەرانی دانیشتوانی قەزای دووبزوو پرسە و سەرخۆشی خۆی ئاراستەی